سڵاو خڵایبانی بەڕێز و کاتتان باش خۆم بە خۆشحاڵ دەزانم دووبارە لە ئەوانەیەشکەوە لەگەڵتانم من حوسین سەڵات هەوسەی زمانی ئینگلیزی لە دامەزراوی ژیاری پەرۆدی و لەگەڵتانم خڵایبانی بەڕێز گەیشتینە دوهەمین لێسن لە یونیتی یەکەم کە ئەویش لە ژێر تایتڵی پرۆفایلس واتە ئەو پرۆفایلی واتە ئەو ژیاننامەی ئەو بەڕێزانە وەردەگرین کە لە لەستەکانی ڕابردوو خوێندمان تەمان لێرەدا یەک لەو بەشانێک کە لە YTV هەیتمان ناساندنی کارێکتەرەکان بوو ئەو کەسانی کە لە کامپیتیشنەکەدا وەرگیرا بوون یاخود خڵاتەکان وەرگرت بوو دەڵێ 5 minutes واتە 5 خولەک لەگەڵ چێ with لانە لەگەڵ لانە کەوات لێرەدامە ئینتەرویوکمان هەیە لەگەڵ لانە کارێکی لە کارێکتەرەکانە دەڵێتن چێ لانە is one of the winners of our London holiday competition لانەیەکێکە لە براوەکانی خەڵاتی پێشبڕچێ و مانەوە پشووی لەندەن دەڵێ what is she like find out here و هەروەها ئەو چۆنە لێرە بە زانیاری زیاتر وەردەگری یاخود دەیزانی where do you live لێرە پرسیار لە لانە دەکات دەڵێ ئەتوو خەڵکی کوێ یا لەکوێ دەژی لانە دەڵێ ئین سلەیمانی کوردستان لە شاری سلەیمانی لە کوردستان but at the moment بەڵام لەو ساتەی ئێستادا تەمان قوتابیانی بەڕێز تەماشا بکەین at the momentمان هەیە کەواتە ئەوە وەکو هەیمایەک کە لە بە present continuous I'm staying at the Royal Hotel in London ئەمن لەو ساتەی ئێستادا یعنی حاڵی حازرکەم ناقەشتان لەگەڵ دەکەم گفتوگۆتان لەگەڵ دەکەم ئەمن لە هۆتێل ڕۆیال دەمینێمەوە لە لەندەن پرسیاری دواتر دەڵێ what are your favorite clothes ئەدی ئەو جلوبەرگەی کە لە لای تو پەسەندە یان لە لای تو دڵخوازە یان حەزت لێ هەیە چییە دەڵێ it depends واتە بە گوێرەی ئەو جەوە یان ئەو وەزعی کە ئەو حەزی لێ هەیە یعنی حەسەب جەوەکەیە حەسەب خولقی خۆیتی کە تو جۆرە جلوبەرگەجی حەز لێ لەبەرکە دەڵێ at the weekends I wear trousers and t-shirt but when I go to parties I often wear a traditional dress دەڵێتن عادەتەن لە کۆتایی هەفتەدا ئەمن تراوزەر و تیشرت لەبەر دەکەم تراوزەر و چی بڵێن سەرە و ژێرە یعنی کو بڵێن تیشرت و لەگەڵ پانتۆ ڕیاوک و بێجامە گوابیتن لەگەڵی بەکاردێ دەڵێ I go to parties دەڵێ کاتێکە دەچمە ئەو مناسەباتیە ئاهەنگەکیان ئەو تەخکۆبوونەوەی خێزانی بیتن دەڵێ I often wear a traditional dress جلوبەرجی کلتوری خۆم لەبە دەکەم مەبەستە traditional dress قوتابیانی بەڕێز هەموو وڵاتێک کە جلوبەرگێکی خۆی هەیە ئێستا بۆ نمونە مەبەستی لێی چییە مەبەست لێ جلوبەرجی کوردیە دەڵێ what is your favorite English word ئەدی ئەو وشە دڵخوازەی تو چییە کە لە ئینگلیزی حەزی پێ دەکەی یان زۆر بەکاری دەهێنی ئەویش دەڵێ sorry دەیان ببوورە English people خەڵکی ئینگلیز say sorry all the time هەمیشە دەڵێن ببوورە ئەو وشەی دڵخوازی چیە وشەی دڵخوازی لانایە دەڵێ and your favorite colors ئەدی ڕەنگی دڵخوازی تو دەڵێ that's easy ئەوە پرسیارەکی ئاسانە red and blue سۆر و واروەها شین what makes you angry ئەدی چ شتێک ئەتووی تووڕە دەکە یعنی چ شتێک لانەی تووڕە دەکاتن بزانین چییە people who don't listen ئەو خەڵکان یان ئەو کەسانێک کە گوێ ناگرن کەواتە لە ئیمتحانە تاقیکردنەوەت بێتەوە چ شتێک لانە تووڕە دەکات ئەتوو دەبی بزانی کە ئەو کەسانێک کە گوێ ناگرن لانە تووڕە دەکات دەڵێ what makes you happy ئەدی چ شتێک ئەتووی دڵخۆش دەکاتن دەڵێ picnics with my family بڵێ هەبوونی گەشت و سەیران لەگەڵ خێزانەکەم دەڵێ how do you relax ئەدی چۆن بڵێن ئارام دەبیەوە یان پشوو وەردەگری یان ئیسراحەت دەکەی I listen to music و ئەمن گوێ لە میوزیک دەگرم دەڵێ what languages do you speak ئەدی بە چ زمانە قسەی پێ دەکەی مەبەستی ئەوە نییە ڕێک لەو دەمووی دەستی ئێستابی یعنی لۆ نمونە لە لایفتایمی خۆی لە ژیانی ڕۆژانە و بەردەوامی و بە معدەلی چ شتێک قسەی پێ دەکات دەڵێ Kurdish of course بە دڵنیاییەوە زمانی کوردی and Arabic وهروها عربی and I am learning English وهروها خۆم فێری ئینگلیزی دەکەم دەڵێتن چ باشە دەڵێ name someone very important to you
ناوی کەسێک بڵێ کە لە بۆ تو گرنگ بیتن دەڵێ my friend ناز هاوڕێکەم ناز is very important to me کە لە بۆ من مهمە and of course my mother واروها بە دڵنیاییەوە داچیشم پاشان پرسیاری دواتر دەڵێ is there something special you do every day هیچ شتێکی تایبەت هەیە ئەتو ڕۆژانە ئەنجامی بدەی دەڵێ that's difficult ئەوە قورسەوە پرسیارە let me think با بیر بکەمەوە I know دەزانم I try and I help someone every day و دەڵێت من هەمیشە یارمەتی کەسانێک دەدەم what are you reading at the moment ئەی لەو ساتەدا یان ئێستا چی دەخوێنی یا خوێندنەوەی تو چییە an English book کتێبەکی ئینگلیزی دەخینمەوە we're studying it at school it's great لە قوتابخانە پێویستمانە و دەیخوێنین قوتابیانی بەڕێز ئەوە وەکو بڵێن بڵێ ئینتەرویوەک بوو لەگەڵ ئەو بەڕێزە کە لا نەبوو هەیتمان طبعا وەکو زانیاری تەنها بیزانە دەینە لاپەڕی دواتر کە لە ئەکسەرسایزی دواتر کە هەیتمان دەڵێ reading بیخوێنەوە read the article from YTV MAG and complete the answers with the sentences A until E قوتابیانی بەڕێز دەڵێ ئەو ئارتیکڵی کە لە YTV بڵێ MAG هەیە وەتی مەبەستی لەی ماگازین دەڵێ بیخوێنەوە وەڵامی پرسیارانە پێ دەدەیەوە طبعا لێرە داما هەم پرسیار وەڵامەکەمان لەگەڵ یەک دانەیە تەمەشا دەڵێتن I listen to music من گوێ لە میوزیک دەگرم طبعا ئەوە وەڵامەکەیە ئەمە دەبی پرسیارەکەی بەدەربخەین پرسیارەکە ئەوە بوو دەڵێ how do you relax چۆن پشوو وەردەگریان ئیسراحەت دەکەی ئەوش دەڵێ I listen to music دەڵێ picnics with my family پرسیارەکەی ئەو بکە گوتی what makes you happy چ شتێک دڵخۆشت دەکات people who don't listen ئەدی ئەوە وەڵامی چ پرسیارەکی بوو ئەوە وەڵامی پرسیاری what makes you angry چ شتێک دڵتەنگت دەکات چ شتێک تووڕەت دەکات دەڵێ sorry English people say sorry all the time ببوورە خەڵکی ئینگلیز دەڵێن ببوورە لە زۆربەی کاتدا ئەوەش وەڵامی ئەو پرسیارەی بکە گوتی favorite English word ئەو شەی کە ئەتوو زۆر حەزت لێ هەیە یان بەکاری دەهێنی دەڵێ that's difficult let me think ئەوە قورسەوە پرسیارە با بیر بکەمەوە I know I try and help someone every day و پێم وایە بن یارمەتی خەڵکێک دەدەم لە ژیانی ڕۆژانەمدا ئەوەش وەڵامی پرسیاری چ بوو is there something special you do every day شتێکی تایبەت هەیە تو ڕۆژانە ئەنجامی بدەی ئەوە وەڵامەکەی بوو قوتابیانی بەڕێز دەڵێ now listen and check گوێ بگرە و دڵنیا بەوە دواتر دێنە بەشی ڕاهێنانەکانی دیکە دووهەممان هەیە دەڵێ here are Carlos's answer to some of the question which questions لێرەدا هەندێک لە وەڵامی کارلۆس هەیە ئەمە پێویستە پرسیارەکانی لە بۆ بەدەربخەین ئاگادار بن طبعا لێرەدا دەڵێ grey and green واروەها ئەو ڕەنگی دڵخوازەی تو چییە وەکو ڕەساسی و گرینە کەسکە دەڵێ good music what makes you happy چ شتێک ئەتوو دڵخۆش دەکات ئەوش دەڵێ بڵێ میوزیکێکی خۆش I play the guitar ئەمن گیتار دەژن دەڵێ how do you relax ئەوە وەڵامی پرسیارەکەیتی کە دەڵێ چۆن ئارام دەبیەوە چۆن لۆنم ئیسراحەت دەکەی دەڵێ بەنەژەنینی گیتار دەڵێ my brother I am looking forward to seeing him again دەڵێ is there someone very important to you کەسێک هەیە لە بۆ تو زۆر مهم بی طبعا کارلۆس وەڵامە داتەوە دەڵێ بەڵێ برایەکەم کە حەزم لێ هەیە دووبارە بیبینمەوە پاشان دێنە پرسیارەکی دیکە دەڵێ I cycle 5 kilometers before breakfast every morning پرسیاری پێنجەم کە پرسیارەکەی دەڵێ is there something special you do every day شتێک هەیە ڕۆژانە تایبەت ئەتۆ بیکەی ئەویش دەڵێ بەڵێ ئەمە ڕۆژانە 5 کیلۆمەتر ڕادەکەم پێش خواردنانی بەیانی ئەوەش وەکو ئاکتیڤیتی بوو تایبەت بە کارلۆس هەمان بوو طبعا دێنە listening گوێگرتن read this profile of Rowan from Kurdistan گوێ ئەو پرۆفایلەی ژیانی ڕەوەند بخوێنەوە کە لە کوردستان و لەگەڵمانە there are 5 mistakes in the profile و 5 هەڵە هەیە لە ناو پرۆفایلەکەی کەواتە 5 هەڵە هەیە بزانین داواکارێکی چییە
دەڵێ listen to an interview with Rowan and correct the mistakes. گوێ لەو ئینتەرویوی ڕەوەند بگرە و هەڵەکان ڕاست بکەوە. کەواتە لێرە دامە دەبی هەڵەکان ڕاست بکەینەوە قوتابیانی بەڕێز ئاگادار بن. طبعا دووبار هەر تایبەتە بە وای تیڤی کە ئەو بڵێن ئەو باسەمان هەیە. Rowan Safin, دەڵێ Rowan is one of our winners from Kurdistan and he is from Duhok. دەڵێ ڕەوەن یەکێکە لە براوەکانی پێشبڕکێی پشووی لەندەن و خەڵکی کوردستانە و لە شاری دهۆکەوە لەگەڵ مانادیا. قوتابیانی بەڕێز ئەمە لە پێشوش باسمان کرد کە ڕەوەند لە هەولێرەوە لەگەڵمانە. دەڵێ he is 14 و تەمەنیشی 14 ساڵە بەڵام نەخێر 14 ساڵ نییە 15 ساڵە کەواتە لێرە ئەو دوو هەڵەیەمان چا کردەوە وریا بە 5 هەڵە هەیە ئاگادار بە ئەمە دوومان دۆزیەوە. دەڵێن he lives at home with his parents and his sister. ئەو لەگەڵ خانەوادەکەی دەکە و بابی دەژی لەگەڵ خوشکی کە بە ناوی ئاڤێستایە. His favorite clothes are his trainers and his tracksuit. بڵێن ئەو جدو بەرگەی کە دڵخوازی ویە دڵخوازی ڕەوەندە وەکو بڵێن چیە ترێنەر و واروەها تراکسوودە. Ron's favorite colors are orange. ڕەنگی دڵخوازی ڕەوەند ئۆڕەنجە پورتەقاڵیە. قوتابیانی بەڕێز بەخۆی ئۆڕەنجە بەڵام لە نێو کتێبدا دەڵێ لەنێو ئەو تراپێکەوتنە دەڵێتن ڕێد واتە سوور بەڵام سوور نییە ئاگادار بن. Red and blue نییە orange and blue. His favorite English word is yes. وشەی دڵخوازی ڕەوەند لە ئینگلیزیدا یەسە. Nothing makes him angry. هیچ شتێک ئەو تووڕە ناکات and his friends make him happy. و ئەوەی کە ئەو دڵخۆش دەکات هاوڕێکانیەتی. دەڵێ Rowan relaxes by listening to music and watching TV. And he enjoys learning English and his friends and family are very important to him. و خێزان و خانەوادەکەی لە بۆ ڕەوەند گرنگن یاخود زۆر خۆشەویستن. And he is missing them و ئەو بیری ئەوان دەکات چونکە لەیانەوە دوورە چوتمە ڕەوەند خەڵکی هەولێرە ئێستا بەخۆشی لە لەندەنە. دەڵێتن he is in London ئێستا بەخۆی لە لەندەنە. Finally لە کۆتاییدا Rowan listens to the radio for an hour every evening. گوێ لە ڕادیۆ دەگرێت لە شەواندا بۆ ماوەی یەک کاتژمێر. بەخۆی ئەوە شەر غەڵەتە دەبی بڵێن reads دەخوێنێتەوە have an hour every evening every morning. هەموو بەیانیان بۆ ماوەی کاتژمێرێک دەخوێنێتەوە ئاگادار بە نەک گوێگرتن لە ڕادیۆ بیتن. کەواتە ئەوانە هەڵەکان بوون قوتابیانی بەڕێز وریابن زانیاری لەسەری هەبی. Speaking واتە ئەوە شوکو ساڵاچی ناوپۆل. Asking another student to the question from the article about land and note down the answers. تێبینەکانی خۆت دەربارەی ئەو ئارتیکڵیان ئەو بەشەی کە تابەت بەلانە بنووسە و پرسیار لە قوتابیەکی دیکە بکە. Writing بڵێن نووسین. Look at the information about Rowan. سەیری زانیاری ڕەوەند بکە. Now write بنووسە about the student you interviewed in activity 4. ئەو هاوڕێی کە ئەتو هێتە لە نێو پۆلدا حەزت لێ هەبێتن کەوەکو چاوپێکەوتنەکی لەگەڵدا ئەنجام بدەی هاوشێوەی ئەو چاڵاچی کە لەگەڵ ڕەوەند هەبوو. To help you study لۆ خوێندنی ئەوەی لۆ ئەو خوێنەی تو کە باشتر بیا باشتر بخوێنی. دەڵێ finding the meaning of the word دۆزینەوەی واتای وشێک. What is your favorite way ڕێگای دڵخوازی تو چییە of finding the meaning of word بۆ دۆزینەوەی واتای وشێک یا مانای وشێک. طبعا لێرەدا ئەوانە وەکو جێسچن هاتینە وەکو پێشنیار هاتینە کو ئەتو وشەی ئینگلیزی بێتە پێشی وەڵامەکەی بدۆزیەوە. بەخۆی هەتا پێت دەکرێتن زیاتر بخۆت فکر بکەوە بزانە ئەو وشێ لەناو ڕستەی کە بەکارهاتیە بزانە چۆنی بەکارهاتیە ئەگەر زانیت. دەڵێ ئەگەر نەزانی use دیکشنەری بەکاربینەوەتە قاموس بەکاربهینە. Ask your teacher for help و داوا لە مامۆستاکە بکە بۆ یارمەتی. Guess from the text یعنی تەماشای ئەو تێکستێ بکە کە ئەتوو مەسەلەن لۆ نمونە لە ناویدا خوێندیتەوە لەوی ڕەمانایەکەی وەربگرە. Ask another student واروها لە قوتابیەکی دیکەی ناوپۆلەکە بپرسە.
دەڵێتن 7 learning words بڵین فێربوونی وشەکان. What is your favorite way of learning a word؟ ئەوەش دووبارە لێرەدا هەرباز دەکا چۆنێتی فێربوون لە وشەکان فێربوونی وشەکان. Writing the word again and again. کاتێک کە تو وشەیەک خۆت فێری وشەیە دەکەی واتایەکەی بزانی تا پێت دەکرێت بینووسی تاوەکو سپێڵەکەش لەبیر نەکەی. ئەوە یەک لە ڕێگاکان saying the word loud again and again. بە دەنجی بەرزەوە وشەکە لەبەرە خۆت بڵێوە. Revising the word every week. هەموو هەفتەیەک ئەتوو وشەکان پێدا بچینەوەیان لە بۆ بکە بڵێن ئەها بیکە لیستە کە تو ئەو وشانێک ئەو هەفتەیە فێری بووی دووبارە پێداچنەوەی لە بۆ بکە. Testing yourself once a week. هەفتەی جارە چیش ئەتوو تاقیکردنەوە بە خۆت بکە لە بۆ ئەو وشانێکە کردیتێت کە خوێندیتێت. Using the word as soon as possible. و هەتا پێشت دەکرێتن زوو زوو ئەو وشانە لە ژیانی ڕۆژانەتدا بەکاربهێنە لۆ ئەوەی لەبیر نەکەی. Keeping a vocabulary notebook. مەبەست لە keeping a vocabulary notebook ئەوەیە ئەتوو notebook یعنی چێ؟ notebook یعنی دەفتەری کتێبی تێبینیە دەفتەری تێبینی بە کوردەکە خۆمان عین دەفتەر. ئەتوو ئەو وشانێک کە هەیتت و خوێندیتت بینووسەوە بەڵام بیپارێزە با هەر لە لات بمینێتەوە معلوماتەکە هەر هەبیتن لە پێشتوو ئەوە وەکو زانیاری لۆ خۆت بیزانە. English fact فایلمان هەیە ئەوەش وەکو زانیاریەکی زیادەیە کە دەیخوێنی و دەبێت و معلوماتیشت لەسەری هەبی بەڵام زۆڕی خواردنیە داواکراون نیە لە بۆ قوتابیانی بەڕێز تەنها لە بۆ زانیاری بەڕێستانە ئاگادار بن. قوتابیانی بەڕێز دێن لە بۆ تاواکاری وانەی لەسنی چارەم کە پرۆفایلز لە ئاکتیڤیتی هەندێک ڕاهێنانمان هەیە پێکەوە شکاری دەکەین بێکەوە. یەکەم ئاکتیڤیتی reading and writing خوێندنەوە و نووسین. Paula interviews Pedro. Paula ئەو کەسێن ئەو ئافرەتی کە پێشکەشکاری YTVە ئینتەرویو چێ دەکات چاپێکوت لەگەڵ چێ دەکات لەگەڵ Pedro for the YTV magazine لە بۆ گۆڤاری YTV match his answers to the questions یعنی ئەو وەڵام و پرسیارانە بێکەوە بگەینە. قوتابیانی بەڕێز ئەگەر تەماشا بکەین دەڵێ where do you live؟ پرسیار لە Pedro دەکا ئەتوو لەکوێ دەژی؟ وەڵامەکەی بریتە لە جێی کە دەبتە چێ؟ دەبتە وەڵامی in Higienópolis, which is a quiet area near the center of the São Paulo. لە ناوچەی Higienópolis دەژین کە ناوچەیەکە لە نزیک ناوچەیەکی ئارام و خۆشە لە نزیک ناوەڕاستی شاری São Paulo. دووهەمیان دەڵێ what are your favorite clothes؟ جلوبەرجی دڵخوازی تو چییە؟ وەڵامەکەمان بریتە لە F دەبتە چێ my black leather jacket and Brazilian football shirt. ئەو چاکەتە جلدە ڕەشەیە کە هەیتم و هەروەها تیشێرتی تۆپی پێی بەرازیل. و وەڵامی دواتر سێمیان دەڵێ what is your favorite English word؟ ئەدی وشەی ئینگلیزی دڵخوازی تو چییە؟ سێمیان وەڵامی سێمان دەبتە ئەی کە بریتە لە marmalade قوتابیانی بەڕێز بەخۆی پێی دەگوترێتن زۆرێک لە مربایە مربای پرتەقاڵە دەڵێ I love oranges و حەزم لە پرتەقاڵە so I always have marmalade on my toast for breakfast in England. لۆیە زۆریش ئەمن لە گەرنانی بەیانی دەیخۆم لە ناو تۆستگانی ئەتوو شتێک گوچی برینانی بیتن لەگەڵیدا بخورێ. وەڵامی پرسیاری چارەمان دەڵێ what are your favorite colors؟ ئەدی ڕەنجی دڵخوازی تو چییە؟ دەبتە وەڵامی سی کە green کەس blue and yellow واروها شین و زرد guess why وە دەرێ برێت چش؟ پرسیاری چارەم ئەفو پرسیاری پێنجەم دەکا what makes you angry؟ ئەدی چ شتێکە توی تووڕە دەکا. وەڵامەکەمان بریتە لە H دەبتە people who break their promises. ئەو خەڵکانێک کە بەڵێنەکانیان دەشێنن. When they promise something but they don't do it. کاتێکە بەڵێنی شتێک دەدەن بەڵام جێبەجێ ناکەن یاخود ئەنجامی نادەن. ئەوە وەکو تووڕەبوونی Pedro ئاگادار بە. پرسیاری دواتر دەڵێ what makes you happy؟ ئەدی چ شتێک ئەتوی دڵخۆش دەکا.
when Brazil wins football matches کاتێک کە تیپی تۆپی پێی بەرازیل یاریەک دەباتەوە and we usually do دڵخۆش دەبین زۆر کات and I often happy هەمیشیان بڵێن زۆربەی کاتەکان ئەمن دڵخۆش دەبم دواتر دێینە what languages do you speak ئەدی بە چ زمانێک قسە دەکەی وەڵامەکەمان بریتیە لە ئێ دەڵێ Portuguese of course بە دڵنیایی و بە پورتوگاڵی Spanish, French and English وە بەو زمانانە دیکەش قسە دەکەم کە وچی ئیسپانی و بەرازیلی وچی بڵێن ئیسپانی و فەڕەنسی و ئینگلیزیمان هەیە Do you like London هەدی کەیفت بە لەندەن دێ هەن هەندن پێخۆشە وەلۆ وەڵامەکەمان بریتیە لە I دەبتە I do بەڵێ بە دڵنیاییەوە because I'm meeting some great new people من ئاشنای چەند خەڵکێکی نوێ و نایابوویمە وا ئێستا دەبم is there something special you do every day شتێکی تایبەتەیە تو ڕۆژانە ئەنجامی بدەی وەڵامەکەمان بریتیە لە دی دەڵێ I always write my diary ئەمن هەمیشە داروی دەنووسم واتە ئەو شی دەفتەرە چووە ئەتوو بیرەوەریەکانت لەسەر بنووسی یعنی ئەو ڕۆژت کردی ئەو هەفتەی ڕۆژت و ڕۆیشت و مانگێک و هاتوو ئەوە دایری پێ دەگوترێ ئەمن دایری دەنووسم زۆربەی کات دەڵێ وە دەڵێت باشە وەڵامەکەمان before I go to bed پێش ئەوەی بچمە سەرجێگە ینی پێش ئەوەی بنووی دایری خۆی دەنووسی ئەو ڕۆچی کردی و چوو بۆ چ نەبووە پرسیاری دواتر کە دەڵێتن what are you reading at the moment ئەدی ئێستا ئەتوو چ دەخوێنیەوە وەڵامەکەمان بریتیە لە جی دەڵێت The Mask of Zorro کە ئەوە ناوی فیلمە The film was terrific so I decided to read the book ئەوە فیلمێکی خۆش و حەزم لێ هەیە و لێ ئەمن حەزمی هەیە لەسەری بیخینمەوە دێنە ڕاهێنانی دواتر قوتابیانی بەڕێز کە چمان هەیە Complete this profile of Pedro بڵێم پرۆفایلی پێدرۆ تەواو دەکەی لە ماگەزینەوە وەرگیرە You can use the profile of Pedro on page 15 of the student's book to help you طبعا لێرەدا قوتابیانی بەڕێز هاو شێوەی بڵێن ئەمە لێرەکو بە پرسیار و وەڵام هەیە لێرەش بە هەمان شێوە کرایتە ئارتیکلێک مقالێک لە بۆ تو کە گرینگە بیرزانی شێواز و ژیاننامەی پێدرۆی چۆنە دێنە ڕاهێنانی دواتر Finding the meaning of a word دۆزینەوەی واتای وشەیەک Look at these words from Pedro's answer سەیری ئەو شانە بکە لە نێو وەڵامەکانی پێدرۆ In activity 1 لە ڕاهێنانی یەک Try to guess their meaning from the context طبعا لێرەدا دەبێت و مانای وشەکان بزانی کە ئەو شانە چنە ئاگادار بن وەک بەڵێمان پێدان ینی ئەوە کو معلوماتە کە تو بیزانەوە لە نێو تێکستەکەدا هەیە Now check in a dictionary وهروەها دواتر دڵنیا بۆ لا بەشی دیکشنەری کە بزانێ واتایەکانیان چییە ئایا ئەتوو ڕاست بووی یان نا ئەتوو دەبێت ئێستا ئەو هاکەی دەڵێت It's always a good idea to try to guess the meaning of a word before you check in the dictionary هەمیشە وا بکە ئەو بیرۆکەی باشە پێش ئەوەی ئەتوو واتای وشەیەک تەمەشا بکە لە دیکشنەری فکر بکەوە ینی بیرکردنەوەی خۆت ئەنجام بدە ئەو وشەیە واتای چییە لەنە ئەو تێکستەیە ئەو کاتی ئەگەر ئەکیدی وەڵامەکە تەواوە پێویست بە دیکشنەریش ناکەم بەڵام ئەگەر ئەکید نی بڕۆ لە دیکشنەری چێک ئاتی بکە و لەبەت بە دەردەکەویتن فێربوونی وشە سازەکان دەڵێ Read the definitions of the complete examples وهروەها ئەو پێناسانە بخوێنەوە و تەواوی کە لەگەڵ نمونەکانیان When you do this کاتێک تۆ ئەوە دەکەیت you talk to someone in friendly informal way کاتێک کە بە شێوەیەکی نافەرمی قسە لەگەڵ هاوڕێکەت دەکەیت ئەوە چییە ئەوە پێناسەکەیە باشە ئەوە هەوە چاتە I often chat to my friends on the phone after school هەمیشە چات لەگەڵ هاوڕێکان دەکەم لە دوای گەڕانەوەوانە قوتابخانە دووەمیان دەڵێ ئەوە پێناسەکەیە دەڵێ This is a very small bag and people especially women keep their money in it زانتایەکی بچووکە کە ئافرەت زۆر بەکاری دەهێنی لە بۆ پاراستنی پارە لە ناویدا دەڵێت Put your purse somewhere safe دزدانەکەت لە شوێنێکی سەلامەت دابنێ You don't want a pickpocket to steal it ناتەوێت گرفانپڕەک لێتی بەبایەتی بدزێت
This is something you do or say to make people laugh. شتێکە کە ئەتوو ئەنجامی ئەدە یا دەیڵێ هەتا خەڵکی پێ بکەنن. For example, نمونە when you tell a funny story کاتێک کە زۆرۆکە چی پێکەی ناوی دەڵێ Jack knows a joke about sea monsters. Jack نکتەی خۆش دەزانی لەبارەی sea monsters واتە ئەو شەبە دەریایانە ئەو ئاژڵی بگفوتە دەریایانە هیچمان. دەڵێ this is something you wear around your neck usually to keep warm. شتێکە کە ئەتوو لە دەوری ملی خۆتی دەئارێنی و گەرمت دەکاتەوە. I always wear a scarf. Scarf بۆواتەی ملپێچ دێت. When I go outside in winter کاتێک کە دەچمە دەرێ لە وەرزی زستاندا. دەڵێتن this is a person who plays music in a public place. ئەوە کەسێکە کە میوزیک لێدەدات لە شوێنێکی گشتی. For example, نمونە in the street لەسەر جادا for money لە بۆ پارەی. We like the musician songs we gave him some money. و ئەو لێدانی مۆسیقای ئەو گۆرانی بێژەمان بەدڵ بوو ئەو میوزیک ژێنەمان بەدڵ بوو میوزیک ژێنەکە لۆیە پارەمان پێیدا. When you write new words in your vocabulary notebook کاتێک کە وشەی نوێ لە نێو نۆتبووکی ڤۆکابولەرەکەت دەنووسی it's useful to write in a sentence. زۆر باشترە ئەتوو لە نێو ڕستێکدا ئاماژەی پێ بکەیت to show their meaning لە بۆ نیشاندانی واتایەکەی. قوتابیانی بەڕێز لێرەدا ئاکتیڤیتەیەکی دیکەمان هەیە complete crosswordمان هەیە. بەخۆی ئەوە ئاکتیڤیتێکە زیاتر لە نێو کلاسدا ئەنجام دەدرێت لۆیە ئەمن نامێت لە بۆ جەنابەت هەر هەمووشی کار بکەم بەڵام مهمترین شت ئەوەیە کە چۆنی ئەتوو بزانی وشەکان ڕزبەندی دەکەی و واتای وشەکان بزانی ئەو دووە بەڕاستی گرینگە. دەڵێت they steal things from people's pocket and bags. ئەوان شتانێک دەدزن لە نێو جانتای خەڵکی و بەرکی خەڵک. ئەو شتە چییە؟ pickpockets. کەواتە لێرەدا قوتابیانی بەڕێز ئەوە وەکو پێناسەکە کە دەبتە pickpocketە جرفان بڕە دەڵێ دەبی 11 پیپی 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ئاگادار بە 11 پیتت هەیە وریابە 1 2 3 4 5 6 7 8 9 10 11. بەو شێوازەی شیکاری دەکەی ئاگادار بە. Sally loves pigeons. Sally pigeoni خۆش دەوێزن. Steven Spielberg is a famous film director. دەرهێنەرەکی بەناوبانگە Steven Spielberg. What are your favorite clothes? جلوبەرجی دڵخوازی تو چییە؟ دەڵێ it depends یعنی حەسەب جەوەکەیە حەسەب وەختەکەیە کاتەکەیە. Carlos and Ella are looking at the map. Carlos and Ella are looking at the map. سەیری ماپەکە دەکەن. Game people play with black and white pieces. Chess. خەڵکی یاری لەسەر شتێک دەکەن کە ڕەش و سپیە. Chess. وچی ئەوەی تاشە ئەوکەی دامەی هەیە ئەوی شەترەنجی. غەڵەت نەبم. Short for South America. SA جەماعەت یعنی کورتکراوەی South America چییە؟ SA ئەوەتە. Jack uses his computer to chat people online. Jack کۆمپیوتەرەکەی بەکاردەهێنی لە بۆ چاتکردن لە خەڵکی لە ڕێی ئۆنلاینەوە. Ben is standing on Ben وەستاوە لەسەر Carlos foot پێەکانی کارلۆسی. People wear these when the sun is shining. خەڵکی ئەوە بەکاردەهێنن کاتێک کە خۆرەتاو لە دەرێ یان خۆرەتاو دەگەشێتەوە. Sunglasses چاویلکە. Kate is in charge. Kate بەرپرسە. Of the YTV film about tourists in London. لە فیلم و دوکۆمنتەری لەسەر گەشتیارانی لندن. Trafalgar Square and Covent Garden are famous places in London. Ella's favorite colors are blue and purple. Is this your parents' computer? Our computer خانداك بابيتوا? No, it isn't. نخير. It is mine. يمنا. Which do you want? Tea or coffee?
ساعت دەویان قاوە. A thief steals things دەزێت شت لە خەڵکی. Lots of musicians sing زۆربەی خەڵکی گۆرانی دەڵێن. Battle songs like yesterday. Ben comes from the USA. Ben لە USA و هاتووە. What is happening? I can't see a thing. Sally goes to the cinema on Saturdays. طبعا ئەوە وەک پێمان دەڵێ ئەوە دەبی دوو پیت بی دوو پیتە، سێ پیتە بەڵێ ئەو سێ پیتە، سێ پیتە بەڵێ سێ پیتە، ئەوە بۆ شێوازەیە ئەتوێنە و ئەو کرۆس بۆکسەکەی کە دادەڕێژیەوە ئاگادار بە. تاوانی بەڕێز هاتینە وانەی کۆتایی وانەکەمان تاوانی داهاتوو کاتێکی خۆش خواتان لەگەڵ.